ڕەشترین شین، ڕەشترین شین. هۆ دیاربەکر. هۆ دیاربەکر. هاتمە لات بتبینم. هاتمە لات بتبینم دیاربەکر کەچی لە ژێر بەفرێکی ئەستووری کانوونیدا حەشار درابووی. قاچەکانت لە ناو چڵپاوی سەر شۆستەکاندا قاپووتێکت بە خۆتدا دابوو. ڕووندک ئاخ. دڵۆپ دڵۆپ دادەڕژایە سەر شانەکانت شوورا ڕەشە بڵندەکەشت دیاربەکر شوورە ڕەشە بڵندەکەشت وەک باپیرەیەکی 7000 ساڵە بازنەییانە باوەشی بە ڕۆحی کەسیرەت دا گرتبوو. دیاربەکر، هاتمە لات، ویستم مێژووی شکۆمەندی سەردەمی پاشا و میرە بەخشندەکانی چاخەکانی ناوەڕاستت بخوێنمەوە. ویستم بە ڕێگای ئەو کاروانە مەچەک خشڵاوی و گەردەن پڕ مرواریانەت ئاشنا ببم کە چەندین سەدەیە تۆ بە ڕێگای ئاوریشم دەبەستێتەوە کە تۆی کردبوو بە شمشێرێک لە نێوان سەلجوقیەکان و ئاق قۆینلو. دیاربەکر هاتمە لات ویستم بەو کاروان سەرایانەت ئاشنا ببم کە جاران هوتێلی گەڕیدە ڕووس و جاسووسە ئیتاڵی و بازرگانە پورتوگالی و جوگرافیاناسە ئەڵمانەکان بوون و تاکو ئێستاش لەوانەیە پەڕەمووچێک، نەخشەیەک، دەمانچەیەک یان کتێبێکی کۆنیان لەلات لەبیر کردبێت و لە دەلاقەیەکت هێشتا هەر مابن. ئەو کاروانسەرایانەی کە جاران پڕی زێڕ بوون، پڕی کچە ئەرمەن و نەستۆری کە هەر لە کاتی گابەستنەوانا نیوەڕووت خۆیان لە ناو شەڕابی گۆرانی و سێوی سەما هەڵدەکێشا دیاربەکر هاتمە لات ویستم گۆرانیە قوونخڕە سەماکەرە وەک ڕانە کەروێشک برژاو سماق ڕێژەکانت بۆن بکەم ئەم حەزەی من دەتگوت حەزی سەرخۆشانەی ڤیکینگەکانە بۆ باوەشکردنێکی موستەحیل بە کەڵەگەتیەکی حەڕامدا. ویستم هەموو ئەو کەیف و سەفا شەهوەت بزوێنانەی ڕابردووت و ڕووتی سەر تا پای سپیدارەکانت سەر لە نوێ لە ناو چای باخچەسی و قاوەخانەکانتدا ببینمەوە و چیتر دۆمینە نەبێتە تاقە خولیا و تاقە مەئوای زەوقی پیاوانم. دیاربەکر هاتمە لات ویستم وەک میرێکی سەدەی شازدەهەم ویستم وەک میرێکی سەدەی شازدەهەم وەک جاران لە نێوان پەڕەمووچی میرزا و کتێبی چەلەبیەکدا ئانیشکم لەسەر سەری شێرێک دابنیشم تێر تێر تامی بخوور و بۆنی ڕەنگی ڕایەخ و ڕانە گۆشتی سوورەوەکراو و سەرمەستم بکەن. سوڵتان تەنانەت بە سەگیش ڕانەگرم. سوڵتان تەنانەت بە سەگیش ڕانەگرم. بکەم خەونی جوانەمەرگی ئیسحاق سکوتی و دکتۆر عەبدوڵا جەودەت و نائومێدیە پەمبەییەکانی قەدری جەمیل پاشا کە لە ناو پەڵکە جیاکانی قەبرستانەکەتدا سەوز بوونەتەوە پڕ بە دڵ بۆن بکەم. دیاربەکر هاتمە لات ویستم ببینم لە جیاتی کاریتە ئەی بەستەزمان عەلەتریکی ئاسن لەملاو لەولای ئۆتۆبان و ڕێگەکانت چێندرابن لە جیاتی کەریش شەمەندەفەر یان هیچ نەبێ ئۆتۆمۆبێل بە ناو ڕێگا پێچاوپێچە شاخاویەکانت گوزەر بکات بەرەو داهاتوو. تۆ دیاربەکر هاتمە لات بتبینم. هاتمە لات بتبینم کەچی لە ژێر بەفرێکی ئەستوری کانونیدا حەشار درابووی خەنجەرێکی ژەهراوی بەقەد منارەی مزگەوتە مەزنەکەت چەقێندرابووە بڕبڕەی پشتت خەنجەرێکی ژەهراوی بەقەد منارەی مزگەوتە مەزنەکەت چەقێندرابووە بڕبڕەی پشتت لەناو زستانێکی سپیدا سەر تاش سەر حەیف شەڵاڵی خوێن بووی.